مناڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هەوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیم دا دوور مەکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەز بم لە ژیانە. سباستیان! پۆلیسی ئیسپانی بێل و سبستیانی دەستگیر کرد، بەڵام سبستیان توانی لە بەندینخانە ڕابکات، ئەویش بە یارمەتیدانی لینا ئەو کچەی کە ڕێگەیدا بێل و سبستیان خۆیان حەشاردن لە ماڵەکەی. لینا بۆچی یارمەتی ئێمەت دا بەم شێوەیە ژیانی خۆت خستە مەترسیەوە؟ من ویستم جیاوازی بکەم لە نێوان خەڵکی باش و خراپ. چی؟ و ئەو سەگانەشت لەگەڵە؟ بەڕاستی بێل سەگێکی زۆر باشە. مم، بەڵێ تۆ ڕاست دەکەی. و هەروەها پوچی سەگێکی بەنازە بەڵام سەگێکی زۆر باشە. و هەروەها سپەستیان تۆش گەلێک باشی. من؟ بەڵێ تۆ کوڕێکی زۆر هەرەپاسی زیرەکی بەڵێ سپەستیان. چی؟ بەڵام تۆ کوڕێکی باشی. بەڵێ ڕاست دەکەی لینا تۆ چۆن ئەمەت زانی؟ باشە بۆچی نایەت بۆ ژوورەکەم؟ دەی وەرە با بڕۆین بۆ ژوورەکەم. ئەتوانم بێڵیش لەگەڵ خۆم بهێنم؟ بەڵێ بێگومان دەتوانی. وەرە با بڕۆین پووچی وەرە دەی وەرە. ها؟ لێرەوە بەڵام ئاگەدار بە فەرموو. باوکم سەگی خۆش ناوێ بۆیە مەهێڵە بیان بینێت. ها سەگی خۆش ناوێت؟ بەڵکو ڕقی لێیان دەبێتەوە. ئەو ئێستا لە ماڵە؟ نەخێر باوکم ئێستا لە ماڵ نییە. بەڕاست؟ زۆر باشە. ئەمە ژوورەکەی منە وەرە ژوورەوە. سپاس. ئەم پشیلەیە زۆر گەورەیە تۆ لێی ترسای پوچی؟ پێم بڵێ ئەو پشیلەی خۆش ناوێ؟ بەڵێ چونکە ئەو جارێک دۆڕاوە. تۆ یاری زۆر جوان و جۆراوجۆرت هەیە لینا. من بە بەردەوامی یاری لێرە دەکەم بۆیە باوکم ئەو هەموو یاریەی بۆ من کڕیوە. تۆ هیچ کاتێک ناچی بۆ دەرەوە؟ نەخێر. چونکە من نەخۆشم ناتوانم بچمە دەرەوە. ئا تۆ هاوڕێت نییە؟ نەخێر من هیچ هاوڕێیەکم نییە. ئۆه. دەتوانم دەست لە بێڵ بدەم؟ بەڵێ بێگومان بێگومان. زۆر سوپاس. بێڵ لە یارییەکان نەرمترە. هەستێکی خۆشە. وە هەروەها پوچی تۆ زۆر جوانی. ئێستا دەچم هەندێ خواردن دێنم. خاتوو لینا خاتوو لینا بەڵام ئەو هیچ کات حەز ناکات ئەو هەموو خواردنە بخوات. ئەمە زۆر خۆش و بەتامە باشە تۆ بۆچی نایخۆی لینا؟ نا نا من نایخۆم. زۆر باشە کەواتە من ئەتوانم هەمووی بخۆم؟ فەرموو. ئاه چی ڕووی داوە؟ ئۆ ئەو باوکمە هاتەوە بۆ ماڵ. باوکت؟ فەرموو گەورەم. ئەخیر بێتەوە گەورەم. زۆر سپاس. لینا چۆنە؟ تەندروستی باشتر بووە؟ ئەو زۆر باشە گەورەم. لینا ئەمڕۆ زۆر گۆڕاوە. بەڵام لینا ئەمڕۆ زۆر سەیرە. چی؟ ئەو هاتە چێشتخانەکە و هەندێک خواردنی برد. زۆر چاکە توانی نان بخوات ئەمە شتێکی دڵخۆشکەرە. بە بەڵێ بەڵام ئەم خواردنە زۆرە لە کاتێکی کەمدا. کەواتە با بچم بیبینم. ئۆ ئەوە باوکم هات بۆ ژوورەکەی من. ئێستا کە ئێمە چی بکەین؟ ها ها ئا ئەم بڕۆ ئێرە. سوپاس. دەی بێڵ وەرە خێراکە دەی. ئەمە ناکرێ ناتوانێ بێتە ژوورەوە. ئەی ئێستا چی بکەین؟ وەرم بۆ ئێرە. باشە بەڵێ. ئەمە بە یاری چاوشارکە دەچێ. وەرە بێڵ، دەی وەرە. بەڵام ناتوانم دەرگاکە داخەم. کەمێک بەهێزتر پاڵی دە. ئەمە زۆر دێشێ. هەوڵ بدە بەرگە بگری. ئۆه نا! باوکم بەرەو ئێرە دێت کاتمان لەبەر دەست نەما. لینا کچەکەم. سڵاو چۆنی باوکە؟ سوپاس کچەکەم تۆ ئەمڕۆ چۆنی؟ کچەکەم وا پێدەچێت تۆ ئەمڕۆ سێ پارچە گۆشتت خواردبێت. چی؟ بەڵێ ئەمڕۆ زۆرم برسی بوو. کەواتە گەدەت باشتر بووە ئارەزووی خواردنیشت هەیە ئەمە شتێکی دڵخۆشکەرە. بەڵێ. ئەمڕۆ چیت کردووە؟ دەی هەموو شتێکم پێ بڵێ دەی. ئەمڕۆ شتی زۆرم کردووە باوکە. کەواتە ئەمڕۆ بە تەنها نەبووی کچەکەم. من ئەمڕۆ زۆر دڵخۆش بووم و هەروەها زۆریشم یاری کرد. زۆر باشە زۆر باشە. پێم بڵێ ئەمە چیە کچەکەم؟ ئەمە یاریە وەک وانەی تر بەڵام لەسەر شێوەی سەگ. یاری؟ یاری لە شێوەی سەگ؟ بەڵێ باوکە ئەمڕۆ ماریە بۆمی کڕیوە. ببورە باوکە تۆ سەگت خۆش ناوێ بەڵام ئەمەیان زۆر جوان بوو سەیری کە باوکە گیان بزانە ئەم سەگە چەندە جوانە ئاگدار بە نەجوڵێی باشە بێڵ یاریەکی جوانە دەڵێی سەگێکی ڕاستیە باوکە ببورە من زۆر ماندووم. بەڕاست؟ زۆر بەشە کچەکەم هەوڵ بدە پشوو زیاتر بدە باشە؟ ئێستاش پشوو بدە دەی. ئەمە چی بوو؟ نا باوکە گیان هیچ نییە. وامزانی تۆ پژمیت وا دیارە تۆ سەرمات بووە کچەکەم. بەڵێ پژمیم؟ بەڵێ بەڵێ پژمیم. ئایا تۆ دڵنیای کەوا سەرمات نەبووە؟ بەڵێ باوکە بەڵام من باشم. کوا بیبینێ؟ من زۆر باشم بەڵام کاتێک دەنوم ئەوە زۆر باشتر دەبم. بەڕاست؟ باشە دەی بڕۆ بنوو. ئێستاش دەی بڕۆ بنوو کچە خۆشەویستەکەم. شەوت شاد باوکە گیان. شەو شاد لینا. زۆر باشە بێڵ وەرە دەرەوە سپاستیان دەی وەرە دەرەوە. خەریک بوو ئاشکرامان بکات. زۆر چاکە کە باوکم ئێوەی نەدۆزیەوە. بێڵ خۆت وەک یاری منداڵانێک کردبوو؟ بێڵ تۆ هەمیشە سەگێکی زۆر زیرەکی. بەیانیت باش خاتوون. سڵاو لە تۆش فەرموو. سڵاوت لێبێ گەورەم من زۆر خۆشحاڵم کە دەبینم تەندروستیت باشە. ئا؟ تۆ بۆچی لێرەی جەنابی لێکۆڵەر؟ هاتووم ئەوەت پێ ڕابگەیەنم کە کۆمەڵێ دز هاتوونەتە ناوچەکە، بۆیە وا پێویستەکا کە هەموو خەڵکێکی لێ ئاگادار بکەینەوە بە دەستگیرکردنی ئەم تاوانبارانە. چ جۆرە تاوانبارێکن جەنابی لێکۆڵەر؟ کوڕێک و دوو سەگن گەورەم، بە دزی هاتوونەتە ئێرە. سەگ. بەڵام ئەو سەگێکی ئاسایی نییە، زۆر گەورەیە، بە قەدەر ئەسپێکە بێت. وەک غۆرێلا بەهێزە، ئەو لە فەڕەنساوە هاتۆتە ئێرە، چەندین کەسی لەوێ کوشتووە و ئێستا هاتووە بۆ ئیسپانیا. خەڵکی زۆر لێی دەترسن و منیش ترسی ئەوەم هەیە بێت و ئازاری تۆ بدات گەورەم. پرۆسەیەکی گەڕانی جیهانی؟ تۆ کارێکی باش دەکەی. مارتێن، هەر ئێستا قاقەزی ڕێنمایەکانی پێ نیشان دە. چی چی؟ بەڕێز ئەلبێرت، ئایا هیچ زانیارێک سەبارەت بە ئەمانە ئەزانی؟ ئەگەر ئەزانی تکایە یارمەتیمان بدە. ئۆ بێڵ من هێشتا خەوم دێ تۆ چیت دەوێ ئاخ چی ڕووی داوە ئەوە باوکم هات دەی ئێستا خۆتان بشارنەوە. ئێستا چی بکەم چی بکەم ئێستا چی بکەم چی بکەم ها ئێستا لە خۆم حەشاردام ئا هیچ یاریەک بەم شێوە نییە ڕۆ ناو کانتۆرەکان دەی سپاستیان زۆر باشە بەیانیت باش باوکە گیان. کچەکەم پێم بڵێ کوا کوڕەکە؟ کوڕ؟ هیچ کوڕێک لێرە نییە باوکە. کچەکەم باوکت هەموو شتێک دەزانێت ئەو سەگە یاری نییە ئەمە ڕاستییە دەی پێم بڵێ ئەو کوڕە کوانێ پێم بڵێ تکایە. بە باوکی خۆت بڵێ کچەکەم دەی. باوکە من. کەواتەوە ئێوان؟ لینا لەگەڵ من وەرە دەی. کارە مەکە باوکە. لێکۆڵەر گاسیا لە خوارەوەیە ڕێگەیان بدە با بڕۆن دەی کچەکەم ئەوانە تاوانبارن ڕێگەیان بدە با بیانگرن دەی. باوکە گیان تخوا ئەو کارە مەکە. بەڵام لینا کچەکەم ئەو کوڕە لە فەڕەنساوە ڕای کردووە وە سەگەکەش پەلاماری خەڵک دەداتن لینا ئێستا تێگەیشتی لە قسەکانم نا ها؟ ئەمە هەرگیز ڕاست نییە بێڵ سەگێکی باشە و هەروەها پەلاماری خەڵک نادا بەڵێ باوکە گیان بێڵ سەگێکی ئەی باشە. ئەگەر ئەو سەگە پەلاماری تۆیدا من چی بکەم ها؟ نا باوکە گیان بێڵ هیچ کات ئەو کارە ناکات بەڵێ نایکات. لینا. گەر من ڕاست ناکەم باشە بۆچی تاقی ناکەیتەوە هەوڵدە باوکە گیان دەی تاقیکەوە. هەوڵ بدەم؟ بەڵێ هەوڵدە بزانە بێڵ سەگێکی باشە یان خراپە. ها؟ ببورە گەورەم کە بەم شێوەیە هاتمە ژوورەوە. بەڕێز گارسیا. بەڵام خاتوو لینا دەبێ تۆ ڕاستی ئەو سەگە بزانی، ئێستا من تاقیکردنەوەیەک لەسەر ئەم سەگە ئەکەم، ئەگەر ئەم سەگە هێرشی کردە سەرم ئەوا من دەستگیری ئەکەم، ئەم تاقیکردنەوەیەش ئەوە دەردەخا کە ئەم سەگە دڕندەیە یان نا. من ڕازیم، بێڵ سەگێکی باش و گوێڕایەڵە. باشە. ئاگادار بن ئێستا تاقیکردنەوەکە دەست پێکا سەرەتا نۆرەی تۆیە مارتێن. خۆت تاقیکردنەوەکە ئەکەی فەرموو خۆت بڕۆ. خێراکە. باشە بۆچی من؟ نەفرەتت لێبێ مارتێن. چیە؟ ئەترسی؟ باشە زۆر باشە من بۆ خۆم ئەم کارە ئەکەم تۆ تەنها سەیرکە باش؟ من لێکۆڵەر گارسیام، ئێستا تاقیت دەکەمەوە. ئایا تۆ ئامادەی سەگەکە؟ ئەو سەگە پەلاماری پۆلیس دەدا بەبێ تاقیکردنەوە. ئەم سەگە سەگێکی خراپە. پێویست ناکە تووڕەبی، ئەمە تاقیکردنەوەی تۆیە بێڵ، تۆ سەگێکی زیرەک و باشی. دەی ئێستاکەش دووبارە هەوڵدەوە. زۆر باشە، تەنیا یەک جاری تر. دانیشە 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 دەی بینیت ئەو تەنانەت نازانێت داش بنیشێت بەڵێ نازانێت بێل دەی دانیشە تۆ ئەتوانی دانیشی دەی ئەمار سەگێکی تر بواە ئەیتوانی وا بکات لاچۆ من تاقیکردنەوە بە تۆ ناکەم لاچۆ دەی ئێستاش تاقیکردنەوەیەکی دیکە دەکەین. دەی بێڵ، گوێڕایەڵی بەڕێز گارسیا بە، باشە؟ ئێستاکەش دەی ڕاکە. پاڵکەوە دەی بازدە. ئەو ڕای کرد لە دەستمان دەی مارتین دوای کەوە دەی خێراکە وەرە دەی وەرە دەی بۆ وەستاوی باشە ئەوە هاتم. بێل. بێڵ تۆ سەلامەتە بی لەمە دوا دڵنیا بە. بەڕاستی ئەو سەگێکی زۆر گوێڕایەڵە و هەروەها لە زمانی مرۆڤیش تێدەگات ئەی وانییە؟ بەڕاستی سەگێکی زیرەکە. بینیت باوکە بێڵ سەگێکی خراپ نییە تکایە باوکە مەهێڵە بیبەن. بێدەنگ بە و لاچۆ لە بەر ڕێگاکەم بێزارم مەکە دەی لاچۆ دەی لاچۆ دەی هەمووتان بینیتان کە چۆن پەلەماری منیدا دەی ئێستاکەش دەتکوژم بەڵێ دەتکوژم نەخێر تۆ پەلەماری پوچی دا بۆیە ئەو لێی دای. چی دەڵێی؟ ئەو پەلەماری زۆر خەڵکی داوە چونکە ئەو سەگێکی دڕندەیە. ئەوە سروشتی خۆیەتی ئێستا هەمووتان دەستگیر دەکەم. من چاوەڕێی ئەم دەرفەتەم دەکرد ئەم دەرفەتە وام لێ ئەکا ببمە لێکۆڵەرێکی گەورە و هەروەها بەناوبانگش بم دڵنیام لەوە کە پلەم بەرز ئەکرێتەوە من چاوەڕێی بەیانیم بەوەی پلەم بەرز کرێتەوە. تۆ بڕۆ ئەولاوە دەی مارتێن. بێڵ دەی ڕاکە دەی ڕاکە ڕاکە ڕاکە. ئێستا تاوانبارەکەمان کۆنتڕۆڵ کرد دەی ئێستا کاتی گرتنی ئەوانە سەیری لێکۆڵەر گارسیا بکەن لە کاتی تەنگانەیە. من لێکۆڵەر گارسیام گارسیا وەرن. لینا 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 چەکە چیت بەسەر هات؟ هەر ئێستا بە زووترین کات بیبەن بۆ ژوورەکەی خۆی دای بەڕێز گارسیا تۆ بڕۆ دکتۆرەکە بێنە دای دای خێراکە بۆچی وەستاوی؟ بەڕێز ئەلبێرت، ئەی چی لە تاوانبارەکە بکەین؟ ئەو ڕاکات. ئێستا بڕۆ بە دوای دکتۆردا دەی. من؟ ئێستا کاتی ئەو کارە نییە، دواتر ئەو کارە بکە. خێراکە. دەی لەگەڵم وەرە مارتن. بەڵێ گەورەم. ئەوە تۆ هێشتا لێرە ماوی؟ لینا ئێستا چۆنە؟ لینا ئێستا تەندروستی زۆر زۆر خراپە هیوادارم کە بە زووترین کات دکتۆرەکە بهێنن. سبستیان زۆر دڵگران بوو بە نەخۆشیەکەی لینا و بیری کردەوە کە بمێنێتەوە بەڵام بەبیری هاتەوە کەوا لێکۆڵەر گارسیا دەستگیری دەکات ئەگەر بمێنێتەوە بۆیە سبستیان سەری سوڕما لەم دۆخە و نەیزانی چی بکات.